بەڕێزانم کاتتان باش لە ڕێگەم ڤیدیۆیە دەمەوەیە باسی چۆنێتی پێشکەشکردنی فیدباکەکانتان بکەم لە ڕێگەی ماڵپەڕی زانکۆی نۆلێجەوە بۆ ئەنجامدانی فیدباکەکانتان پێشەچی ماڵپەڕی knu.edu.iq بکەنەوە وەکو دەیبینن لێرەدا پاشان وەرنەخوارەوە لە کۆتایی ماڵپەڕەکە هەروەکو دەیبینن نووسراوە فیدباک لێرە کلیک لەسەر فیدباک بکەن دوایەوە کە کلیکتان لەسەر فیدباک کرد لێرە ئیمێلەکە داخل بکەن و تا ئیمێلەکەی خۆت داخل بکە کە لە بەشی وەردەگری بەم شێوەیە ئیمێلەکە داخل دەکەیت دوای ئیمێلەکە پاسوەردەکەش داخل دەکەیت و پاسوەردێک کە پێت دەدرێت لە بەش پاشان پاسوەردەکەش داخل بکە بەم شێوەیە پاسوەردەکەش داخل دەکەیت بەم شێوەیە پاسوەردەکە دوایە کە پاسوەردەکە داخل کرد کلیک لەسەر لۆگین بکە داخلی ئەکاونتەکەت یاخود هەژمارەکەت هەبی وەکو دەیبینیت لێرە ئەمە بە ئینگلیزیە بۆیە پێویستە بیکەیتە کوردی ببورن لێرە کوردی هەڵبژێرن بۆی بۆتان دووبارەکەمەوە لێرە دەچتە سەرەمان لێرە کلیک بکە لێرە نووسراوە کوردی یاخود عەرەبیشمانەیە بۆ عەرەبەکان لێرە کلیک لەسەر کوردی بکە ئەوە ئاسەنگانەکە بۆ کوردی وەکو دەیبینن لێرە سەرجەمەوە بابەتانی کە دەیخوێنن بابەتەکانی تێدایە ناوی بابەتەکانی تێدایە بۆ نەگەرمانەیە کلیک لەسەر ئەم بابەتیان بکەین کلیکی لەسەرەکەیت پاشان کۆمەڵە پرسیار هەیە لێرانە وەڵامی دێتەوە پرسیارەکان بە جوانی بخوێننەوە پاشان وەڵامی بدەنەوە بەڵام ئاگادار بن ناکرێ هەموو وەڵامەکانتان وەکو یەک بێ و تا هەر هەمووی پێنج یاخود دەر هەمووی چوار لێ بدەیت بۆیە دەبێت فەرق و جیاوازی هەبێ بەم شێوەیە دێیتە خوارەوە سەرجەم و پرسیارانەی کە هەیە 12 پرسیارە وەڵامی دەدەیتەوە پاشان هەڵگرتن بەم جۆرە ئەو دیارە وەڵامی پرسیارێکمان نەداوەتەوە باشە ئەم پرسیارە شما وەڵامی دێنەوە هەڵگرتن بەم جۆرە تۆ ئەمە ئەنجامتدا بە هەمان شێوە بۆ سەرجەم بابەتەکان هەمان کار ئەنجام دەدەیت واتە پێویستە فیدباکت بۆ سەرجەم بابەتەکان بێ و پاشان تاو دەبێت فیدباکە و دەتوانی ئەنجامەکە دوەربگریتەوە سوپاس